لە ڕۆژانی داهاتوودا لە وڵاتی ئیکوادۆر لە ئەمریکای لاتین ڕێوەڕسمی کۆتایی هەڵبژاردنی شاجوانی جیهان بەڕێوە دەچێت. ئەوە یەکەمین جارە کە کچە کوردێک بە ناوی دالیا باپیر بە نوێنەرایەتی وڵاتی کوردستان بەشداری ئەو ڕێوەڕسمە دەکات. ناوبراو سەبارەت بەو کێبەرکێیە لە لێدوانێکی تایبەتیدا بە کوردستان تیڤی ڕاگەیاند. من ناوم دالیا محەممەدە، مانگی نۆ لە ئیکوادۆر پێشبڕکێی شاجوانی جیهانە کرێت و منیشیان کاندید کردووە بۆی ڕەپرێزێنتی کوردستان کەمەکو وڵاتێکی سەربەخۆ. من ڕەپرێزێنتی کوردستان کەلتور و عادەتی کوردستانەکەم بە جل و بە ناو کوردستان پیشانی ئەم خەڵکە ئەیەم. 40 وڵاتی تریش لەگەڵمانە بن و ئەو وڵاتانە تێگەیانم بە کوردستان و پێیان دەڵێم ئێمە مانەوێت وڵاتمان سەربەخۆ بێت. شیاوی بەبیرهێنانەوەی کە لە سەرەتاکانی مانگی چواری 2014دا لە شاری سان دیاگۆی ویلایەتی کالیفۆرنیا لە کۆی 17 بەشدار بووی کێبەرکێی هەڵبژاردنی شاجوانی ڕۆژهەڵاتی نێوەڕاست کە نوێنەرایەتی نۆ وڵاتیان دەکرد. چوار کچی کورد نوێنەرایەتی کوردستانیان دەکرد لەو کێبەرکێیەدا کە دالیا لە نێویاندا بە پلەی چوارم هەڵبژێردرا. ڕەحیم ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.